گۆڕانکاریەکانی کەشوهەوا و درێژبوونەوەی وەرزی بارانبارین لە هەرێمی کوردستاندا بەشێکن لە گۆڕانی کەشوهەوای جیهان و بەهۆی دیاردەی قەتیسبوونی گەرمای گۆی زەویەوە دروست بوون. بەڕێوەبەری کەشناسی سلێمانیش دەڵێت درێژبوونەوەی وەرزی بارانبارین پەیوەستە بە گۆڕینی کەشوهەوای جیهانەوە و ئاماژە بۆ ئەوەش دەکات. ئەو بارانەی لەم وەرزەدا دەبارێت بارانی ناخۆییە و ئەستەمە پێشبینی کاتی دابارینی بکرێت. زۆر جار لەم وەرزانەدا بارانی لۆکەڵ دروستە بێ لەوەی لە جەفە بێت لە دەریای ناوڕاستەوە بێ لە باشوورەوە بێ لە باکوورەوە بێ لە ناوخۆ بە تایبەتی لە سلێمانی و دەوروبەری کە ڕووپۆشێکی سەوزاییمان هەیە دەریاچەی دوکان و دەربەنی خانیشمان هەیە لامان کاتدا ئەگەری ئەوە هەیە ئەو ڕوتوبەی کە بەرزە بێتەوە لە لای چینێکی تایبەتە ئەبێتە هۆی هەور و دابارین لەو ناوچەیی کە ئەبێ پێوتێ بارانی لۆکەڵ بۆیە لەم بارودۆخەی ئێستادا زۆر محاڵە کە من ئەلێم پاشنیڕۆ ئەگەری بارانبارینەکەی احتیمالە نەبێت یان بەیانی ئەگەری بارانبارینەیە بە لەمان کاتدا نەبێت. گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری ڕاستەوخۆی لەسەر پلەکانی گەرما و ڕێژەی بارانبارین لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستاندا دروست کردووە. بە بڕوای پسپۆڕانیش کاریگەری ئەو گۆڕانکاریانە لە ساڵانی داهاتوودا زیاتر دەبێت. هەروەها هۆکاری گۆڕانکاریەکانی کەشوهەوای ناوچەکە و جیهانیش بۆ بەرزبوونەوەی پلەی گەرمای جیهان و زیادبوونی خۆڵبارین و بەهەڵمبوون و کەمبوونەوەی ڕێژەی ئاوی ژێرزەوی دەگەڕێننەوە. لە هەموو گۆی زەویە بڵێن لە هەموو گۆی زەویە بەرەو گۆڕانکاری ئاوهەوا دەچین. ئەوەش بەهۆی زیادبوونی ژمارەی مرۆڤ و چالاکیەکانی چالاکیەنەرێنەکانی واتە سلبیەکانی مرۆڤ. مرۆڤ زیاد بکە هەناسە دەداتەوە، هەناسە دۆمۆکسیدی کاربۆن زیاد دەکا، هەور ڕێژەی دروستبوونی هەور زیاد دەکا و ئاسماندا دەپۆشێت بە تەواتی تشکی خۆر بە تەواتی ناگاتە سەر ڕووی زەوی و لە ئەنجامدا ئەم نەگەیشتنە ئەبێتە هۆی دابەزینێکی ڕاستەوانە ناڕاستە و خۆی پلەی گەرما تا ڕادەیەک وەکو ئێستا ماوەیە کە سیرەکەی من ئێستا لە مانگی پێنجین بەرەو مانگی شەش دەچین بەڵام لای گەرمێگەی بەرەو دامەزین دەچێت. ئەم جۆرە لە باران بەردەوامێ بۆ پێشبینەکرێت چەند شەپۆریش کەش ڕووکاتە ناوچەکە بەڵام مەرزێنەوە گژیر بێت چونکە بارانی بەرزەوە بەرزەڕۆ تەبیعەت سروشتی وایە لە ناوچەیەکی بچووک و بۆ ماوەیەکی کورد بە خوڕەبارێت. ئەوەی کە پەیوەست بە گۆڕانی کەشوهەوا لە ناوچەکانی خۆماندا کاریکرێت سەر کاریگەریت هەبوو لەسەر ئەوەی کە بڕی باران کەمی کردو بە شێوەیەکی گشتی و پلەکانی گەرما بەرز بێتەوە. ئەم بەرزبوونەوەی پلەی گەرما و کەمبوونەوەی بڕی دابارینە کاریگەری سەر کە ئاوی سەرزەوی ئاوی ژێرزەوی کەم بۆتەوە لە ناوچەی هەرێمی کوردستان ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی. ئەمەش لە ئایندەیەکی نزیکدا دەرەنجامەکانی دەرەکەوێت چونکە جگەرەوێک لە ناوچەکانی خۆمانە ئاوی سەرزەوی ژێرزەوی کەم کردوتە بەهۆی کەمبوونەوەی باران بەرزبوونەوەی پلەی گەرمەوە لەگەڵەوەشدا خەڵکی بەکارهێنانی ئاوی ژێرزەوی زۆرە. بە بڕوای شارەزایانی بوارەکە تێکەڵبوونی وەرزەکان و درێژبوونەوەی وەرزی بارانبارین و بەرزبوونەوەی پلەکانی گەرما کاریگەری خراپیان دەبێت لەسەر دروستبوونی دیاردەی سروشتی نوێ و لە ناوچوونی چەندین جۆری زیندەوەر و خراپبوونی بەرهەمە کشتوکاڵیەکان. بە پێی توێژینەوەی پسپۆڕانیش کەشوهەوای هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاست لە گۆڕانێکی خێرا و ناجێگیردایە و درێژبوونەوەی وەرزی بارانبارینیش بە یەکێک لە نیشانەکانی ئەو گۆڕانە دەستنیشان دەکەن. احسان سایبر کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.